هەلی جیهانی هەمووی تۆڕین کۆمەڵەتیین فەیسبووکی بووینە تاکە ڕێکەك و وڵاتیب ئازادانە ئێش و ئازار و دیسانهێوی و داخوازێن خۆ بەڵافکەن. ڕۆژانە لەسەر تۆڕین فەیسبووکی بابەتێن گرم دێنە بەڵافکردن. نەهاژی بابەتێن هێلانە فرمانە و دیسان زوڵم و زۆرداری لەسەر ئێزدیان بووە بابەتێکی گرم نەلسەر ئاستی ئافخۆیی بەلكو لەسەر ئاستی جیهانێژی. لەوڕە وڵاتیان دەبرا شێخان داخواست دەکەن کە پشتیوانیەکە مەزن لەوێ هەوێ بێهتەکرن. دیسان ئەو جیدانە دیارکردن کە یەکێتی نیشتیمانی کوردستان تاکە حەز بە پشتیوانی ئەوێ هەوێ دەکاتن و هەردەم کارکردی ژ بەدەست بە ئینانە مافێن ئێزدیان پشتوانی ئەلێ حملێت کەین و نەمانە فرمانە سەر ئێزدیا ئیتر بەسە ئێزدیا گەلەک زوڵم و زۆرداری دیت ئەم گەشتینە وێ چرخێ 21 ئەلوی چرخێ 21 ئەم داوات کەین نەمینێت ئەف زوڵم و زۆرداریە و چوو فرمانی دیف سەر ئێزدیانێن. بەێ دەتپێکێ دەتخۆشل کەناڵی بادینان تاکەین بۆ وێ دەلیێ ئەم وەکو گەنجێن دیتخانێ تخوازیین ئەف کۆمەل کوجا بەرامبەری ئەزیاتی تەکردێ بێتەڕاوتان دێن و ئەو گرتیێن دەتێ داعژی بێنە ڕزگارکردێ و هیویدارین شپارت و لایەنێن مەینتییاتیجی پشتەوانیاممە بکەن بۆ ڕاوتاندنا بێ کۆمەل کوجیێ و هەردی تا دەتخۆشل ئەکەتی نیشمانی کوردستان کەین و یەکەمین حزب بووە پشتەوان و پاڵپشتیا خۆ دیارکیە بۆ ڕاوتاندراێ کۆمەل کوجیە بەنامبەری ئێزیاتی دەکردێ. ژلایەکی دی بە ئێزیان ئەو هیوی و ئۆمێد هەنەك و هەموو لایەنێن سیاسی پشتەوانیە ئێزیان بکەن ژی بۆ نەهێلانە فرمانان و دیسان کارکردن ژی بۆ ناساندنە کارەساتە شنگالێ وەکو جینوسایت. لە گەلەکە باشەوەکەیان بینی نەبەسەر کوردستانی بەرگو سەر ئاستی جیهانی و هاتیە دەنگ هەموو کەس پشتەوامەت بۆ وێ چەندێ یعنی مابەری خۆدا سایتی کۆمەڵەتی تویتەر و فەیسبووکی حملەکە یەکجاریە مەزنیە هاتیە دەنگ و تایبەتیش لای ئومم متەحیدەوە و پشتەوانیەکە مەزن هەموو جیهانی خارج عێراقی و دەروی عێراقی و هەموو ناوچە و هەموو ئەحزاب و پارتین سیاسیین جیهانی شەک بەلكو گەلڤێ چەندێ نەکوتی شتێك بۆ ئێزدیا بێتەکرێن و یعنی پشتیوانی لەوێ حملەی بێتەکرێن چونکە ئەف حملە یعنی کاری وەکو جۆنۆسایدێك دیار بێت بۆ ملەتی ئێزدی ئەف یعنی جۆنۆسایدا ئەف یافسەری ئێزدیا هاتی نە تشتێکی کێنبولچیای شنگارێ و تۆڕی کۆمەڵاتی و هاتیە دەنگ و جیهانی هەموو کێشی. پێشتی کارەساتە شنگالی کوپ هەزارانجی ئێزدیان بوونیە قوربانیە ئەوێ کارەساتی و نەهاژی چالەکڤان و ڕۆژنامەڤان و سیاسەتمەدار و ڕۆشنبیرێن ئێزدیان هەواکە مازن لەسەر تۆڕین کۆمەڵاتیین فەیسبووکی بەڵافکینە ژ بە بدمایک ئینانە فرمانان لەسەر ئێزدیان. نەهێلانە فرمانە و زوڵم و زۆرداری ئەفسەری ملەتی ئێزدیا هاتووە بووە بابەتێکی هەری گەرمە دە تۆڕین کۆمەڵاتیین فەیسبووکیدا. لەوڕە ئێزدی داخواست دەکەن جیهانی هەمووی بەتایبەتی لە کوردستانێ کۆ پشتەوانیە ئەوێ هەوێ بکەن داکو ئەو فرمان و ئەو زوڵم و زۆرداریە جارەکە دیبسەری ئێزدیان دانێتن. ئێزدیان دەبەرا شێخانژی داخواست دەکەن کۆ پشتەوانیە وێ هەوێ بێتەکرن. ئەکرەم دەروێش کەناڵی بادینان سات شێخان.